بەڵە بەرەزان ئەمڕۆ بەڵێ سڵاوتان لێ بێم کاتتان باش. ئەمە ئەمڕۆ ڕۆژی ژینگەی کوردستانە. ئەمن ئەمڕۆ لە سەیرانگای هەیە بە سوڵتانم. لێرە کۆمەڵێک چالاکی ئەنجام دەدرێت کە ئەم چالاکیانە لەلایەن دام و دەستگاکانی ئەم شارەوە و لەلایەن ڕێکخراوەکان و لەلایەن قوتابخانەکان زۆربیان بەشدارن لە پاک ڕاگرتنی سەیرانگاکان. و وەک ئەگەر هاوکارم دیمەنەکانتان بۆ بگوازێتەوە لێرە بەشێک لە ئەوانەی ئامادەی ئەم چالاکیانن سەرخاڵی پاکردنەوەی سەیرانگەی هەیبە سوڵتانن. من بۆ زانیاری زیاتر لەسەر ئەم چالاکیانە و وەکوی چالاکیەکانیان بەڕێز ئیسماعیل عەبدوڵا بەڕێوەبەری گەشت و گوزاری کۆیمان لەگەڵ دەبێت سەبارەت بەو چالاکیە قسەمان بۆ دەکات بزانین بەرنامەیان چیە و چالاکیەکان چیە. ئەو کاتە دواش پێمان بڵێی چالاکیەکەتان کەی دەست پێ دەکات و چی دەکەن بۆ سەیرانگاکان؟ ئەم کاتتان باش. ئەم کاتەی بینێرانی کێنیان باش. دیارە ئەمڕۆ ڕۆژی ژینگەی کوردستانە 16 چوار ئێمە بۆ ئەو مەبەستە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئاگاداریەکمان بڵاو کردەوە بۆ هەموو دام و دەستگا و ڕێکخرا و ڕاگەیاندنەکانی سنووری قەزای کۆیە کە بابە هەمومان لەو ڕۆژەدا چالاکیەک ئەنجام بدەیت. خۆشبەختانە بەشی هەرە زۆری دامەزراوەکانی کۆیە بە زانکۆ و پەیمانگاکان و خوێندنگا و ڕێکخرا و بەڕێوەبەرایەتیەکان و قایمقامێتی قەزای کۆیە هاتنە سەرخەت و بەپیر بانگوازەکەمانەوە هاتن. دەستپێکی چالاکیەکەمان ئەمڕۆ لە بناری هەیبە سوڵتان دەستی پێکرد بەوەی کە دوای دەستپێک یاداشتێک پێشکەش بە بەڕێز قایمقامی کۆیە کرا کە ئەو یاداشتە چەندین خاڵی تێدا بوو تایبەت بە جوانکردنی ژینگە لە سنووری قەزای کۆیە بە هەموو ناحی و گوندەکانیەوە. دواتر سیمینارێک لەلایەن مامۆستا ڕێبین عەبدوڵا پێشکەش کرا. دواتر هەڵمەتەکە دەستی پێکرد بە هەڵمەتی پاکردنەوەی هەیبە سوڵتان. لە هەمان کاتدا خوێندکارانی زانکۆی کۆیە ئەوانیش هەڵمەتێک ئەنجام دەدەن هەر لە زمانی ئەو چالاکیە. ئێستا لە دەرکەی خۆشناوان خێوەتیان هەڵداوە و سەرڕای هەڵمەتی پاکردنەوە هەڵمەتێکی هۆشیاری ناو ڕەکەەکانی کۆیە ئەنجام دەدەن. بۆ کاتژمێر دوونی پاشنیوە ڕۆژ چالاکی پاکردنەوەمان هەیە لە یەک لە سەیرانگاکانی کۆیە ئەنجامی دەدەین بە بەشداری چەند ڕێکخراوەک و چەند دەستەیەکی تر. جگەر لەوەش لە کاتژمێر پێنجی ئێوارە پرۆشەرێک دابەش دەکەین بەسەر شۆفێراندەکە. داوایان لێ دەکەین لەڕێی ئەوە سەرنشینەکانی هۆشیار بکەنەوە بۆ یکە زبڵ و خاشاک لە پەنجەرەکانەوە فڕێنە دەنە دەرەوە. ئەوە کۆی ئەو چالاکیانەیە کە ئەمڕۆ لە کۆیە ئەنجام دەدرێت. ئامۆژگاری و پەیامی ئێوە چی بۆ هاوڵاتیانەی دێنە ئەو سەیرانگانە و دواتر پاشەڕۆیەکان لە دوای خۆیان بەجێ دێڵن؟ دیارە وەک دەزانن ئاستی پێشکەوتنی هەر کۆمەلگایەك ئەوڕۆ بەندە بە ئاستی جوانی و بە ئاستی پاچی ژینگەکەیەوە. بۆیە ئێمەش بۆ ئەوەی سیمایەکی جوانی شارستانیەتی کورد پیشان بدەین داوا لە گەشتیاران داوا لە هاوڵاتیان دەکەین ئەوانەی سەردانی شوێنەکان دەکەن پاشماوە خۆراچەکانیان فڕێنەدەن و کۆی بکەنەوە. جگە لەوەش خاڵێکی تریشێ بە تایبەت ئەم ساڵ باران زۆر باری و وەرزی گژ و جیا 1000 زۆرە. بۆیە تەسەوڕ دەکرێت پوش و پەلاچێکی زۆر بکەوێتەوە. بۆیە داوا لاوانە دەکەین کە جگەرە دەچێشن یاگر ئاگر دەکەنەوە ئاگاداری ژینگەی کوردستان من لە سوتان و لە ناوچوون بیپارێزن. سپاس بۆیەوە. بەڵێ گەر ئەوە هاوکارم بن چەند هاوڵاتیەک لێرەوانەی بەشدارن لە پاکراگرتنی ئەم سەیرانگایە تۆ قسەمان بکەی سەبارەت بەو چالاکیە. بەڵێ ئێمە وەک منداڵپارێزی کوردستان سەنتەری چالاکی گەنجانی کۆیە بەشداریمان کرد لە پاکردنەوەی ژینگەی کوردستان شاری کۆیە. هیوادارم ئەوانەی کە دێن بۆ گەشت و گوزار پاشماوەی خۆیان بەجێ نێڵن ئاگادار بن لە پاکردنەوەی شوێنە گەشت و گوزاریەکان. هەر لەم سەیرانگایە دەبن یا سەیرانگاکانی تریش دەگەڕێن؟ ئەمڕۆ چالاکیمان زۆرە. لە زۆربەی سەیرانگاکان بەشدار دەبین. لە زۆربەی شوێنەکانی تر ئەو هەڵمەتەمان هەیە. گەر ئێوەش قسەم بۆ بکەن بێنە ئێرە سەبارەت بۆ چالاکیی خۆتان یەشێک لە ئێوە قسەمان بۆ بکات پێمان بڵێت سەبارەت بە پاکراگرتنی ژینگە تا چەند گرنگ ئەو هاوڵاتیانەی دێنە سەیرانگاکان پاشەڕۆکانی خۆیان هەڵبگرنەوە و لێرە بەجێ نێڵە؟ بەخێر بێن سەرەتا. زۆر گرنگە کاتێک ئەتوو لە بۆ گەشت سەیران دەچیا جێیەکی پاشەڕۆیەکەت لە دوای خۆتاریگری و خایانی کێوە بە پیسی بەجێ نەهێڵی. کاریکەتان چی دەبێت؟ وەڵڵا ئینشاڵا لە پرۆژەماندایە هەر هەڵمەتەکە بی بە هەمووان دەیکەین ئینشاڵا. بەڵێ دەبێت ئەوانژەبەوە بدەم. جگە لەم چالاکیە ئێستا چالاکی لە سەرجەم ناوەندەکانی خوێندن لە قەزای کۆیە دەست پێکردووە سەبارەت بە سمینار و سەبارەت بە پاکراگرتنی ژینگە. و جگە لەم سەیرانگایە لە چەند شوێنێکی تر لە سنووری قەزای کۆیە قوتابخانەکان و ڕێکخراوەکانی ترش سەرقاڵی پاکردنەوەی ناوچە گەشتیاریەکانن و هەروەها زانکۆی کۆیە بە تایبەت هەڵمەتێکی پاکراگرتنی شەقام و گەڕەکەکانی کۆی دەست پێکردووە. و لەم چالاکی ئەوانیشدا کۆمەڵێک ڕاستپاردە بۆ هاوڵاتیان و کۆمەڵێک ئەوەی کە ئەوان دایانەوێت هاوڵاتیان هۆشیار بکەنەوە سەبارەت بە پاکراگرتنی ژینگەوە. ئەگەر ئێوانە بچمە لە ئەم هاوڵاتیانە گەر ئێوە قسەم بۆ بکەن سەبارەت بم چالاکیی خۆتان سڵاو لێ بم کاتت باش پێمان بڵێی پەیامت چیە بۆ هاوڵاتیان؟
کاتت باش بخیر من سه تا امروز که سنتر رخلای سنتر گنجانی کویا دهولا حالاتیان دخیل حالاتیان شهر کویا جنگی کویا پارس نو پاک خاین رابگرنه آنها که دیم بو سیرانو پاک خاین رابگرنه پاش ماهی خوان فردا. بله دمیو آماده بودم شهروانی کویا امسال نزدیک لسرت امسال و تا اصلا نزدیکی به دوستان نمامی رواندو ولی باخته ولی شونانی که پیویز بود بی داری تدابروینن و هر و هر رجی سوزایی ل نوری قضای کویا به تایبل لسنتری قضای کویا لسطع دو پوین دو که آماده وقت خویم بعض دکان رجی چکمه و پیویز تزیاتر دربروینن بو اوی رجی سوزایی ل بله قضای کویا زیاتر بکرد بله سپاس با تو هزار و سپاس با زنی رکانت